جان دشوي خمان حال داوری را وش ماری که زور لخوبشان دارن دیارن دیارا با پال پشتی کردن لخوبشان دارن و اوکو یکی گله از سیاسی کانی هری میکرسن جولانوی نوینه هل سرتا و پال پشتی خوی با خوبشان دارن کان در بر روی استاش شاسوار عبد الواحد سرودی جولانوی نوینه هاتو تناو خوبشان دارن و لبر دم داد که استیمانی داشت داری که دولت خوبشان دارن استاش شاسوار سرتای خوشندانه که لگ خوشندانه که نبودن هیوادانی که ایستاد لگلی آبن که بردام لگلی آبن روی هزانش که تای سرنگا باورم به خوشندانه که نبی هیوادانی که بنام خوشندانه که نوا گرینگا هم خوشندانه نه بردام بیه لبروی هری میکنی سعی سبز دوخت کی زور زور خراب داد رو دوخت کی زور نه هموار دار رو یک تام هی بو هولاتیانی عزیز بو فرمان برانی کلم آبون بو هولاتی خوشی سکانی هولی ری پایتخت سلیمانی کرکوک حلبجا دوهوک بو فرمان برانی همون پارسگا کن کان لیا کم سبی لنا خوشندانه کن بن سبی کجمر نو بجداری بکن لبروی اگر حولاتی خوی دوای ما که خوی نکاو دلنیا بن بردوان ما که زیادی یا نخوی بویا تامی ام اویا کول ندن هموش تشوینی خوی اگریا و دلنیا بن ام خوشندانه جی خوی اگر بزیاو باشه کنش اصلا رو بینی من لحولی لدیاری خوشندانه کن کاملت یعنی تلویزیون بیشتر نخوشن دارن کانو. طبعا زن که خلق نیست که آم خلقی که خوشن دارن خلقی که سیل و مدنین هیچ مبستی خراب یعنی آن یعنی تیکی بود. بویا من یه ما که خوشن دارن خوان خواسته. رنگ هندش تیابی هندش خرابی تیابی. رنگ هندش که تو آب بالامونی میه خلق کار نده نتیسه. یه ما ابی همون ما خوان حاضریم بو خوان خواسته. مشکی که خراب هیچ ملتی نیه بگاب آزادی بگاب ما فی خوی بیای اوی. قربانی بدات یم شبه قربانی دین تنانه دغه بیگانی خوش ما به بیم قربانی دین بویا ملاتب گورین او گرجاین لیره لوی
شتێک بێ عەزیزیەک دەگەن نابێ کالۆکا چوار کە زەگرن مشکلە نییە با هەفتەیە لە سجن بین با مانێک لە سجن بین با ساڵێک لە سجن بین مهم وە هانی خەڵک دەی بێتە سەر شەقام ئێمە بە دووسێ شێوە پلانمان هەیە بۆ پشتیوانی کردین. یەکەمیان مهمترین شت جوڵانەوەی نەوەینە پێش ئەوەی خۆپیشاندانەکە دەست پێ بکات بە دوو ڕۆژ بەردەوام پشتیوانیە کرد وەرەکلامی دروست کردبووە هەموو ڕاگەیاندەکان بڵاوی کردبووە کە پشتیوانی خۆپیشاندانەکان بکات بۆ ئەوەی خەڵک بیزانێت. دووهەم لە ڕووی میدیایەوە بەهێزترین میدیامان خسۆتە گەڕ کە هەوڵ ئەدەین پشتیوانی خۆپیشاندانەکان بکات و دەنگی خەڵک بگا و تاکیدم هاوڵاتیان سەکردگویان لەمن بێشایەتیەوەمان بۆ دەن. سێهەم خۆمان بە فعلی هاوڕێکانمان براکانمان ئەم برادانی کە لێرەوەی بینی لە بەیانی و لە ناو خەڵکان هەر لێرەش نابوو معلوماتان لە هەولێر لە دۆک سەری ڤیدۆکانی دۆکن حتا لەگەڵ مامۆستایانی کەرکووکیشا بەشدار بووین لە کۆیە لە ڕەواندز لە چۆمان لە ڕانیە لە قەڵادزێ لە کەلان لە گەرمیان لە هەڵەبجا لە هەموو شوێنە هاوڕێکانمان ڕێخستنەکانمان ئەو خەڵکانی کە لەگەڵمان دۆست و لایەنگرەکانمان لە ناو خۆپیشاندانان و ئینشەڵا پشت بەخوای گەورە بە هاوکاری هاوڵاتیان تاوان بۆ معلوماتان ئەمە خۆپیشاندانی فەرمانبەرانە خۆپیشاندانی موچەخۆرانە خۆپیشاندانی هاوڵاتیانە کەس نیکە بە ئازادی خۆی هی ئێمە نییە بەڵام ئێمە پشتیوانیان نەکەین ئێمە دێین لە ڕێی میدیاوە لە ڕێی خۆمانەوە لە ڕێی ئەوەی ئەو دەسەڵاتی کە ئەمانە پشتیوانیان نەکەین بۆی خۆپیشاندانەکە گروتینێکی تری هەبێ و بۆی خەڵک زیاتر هان بدەین بێتە ناو خۆپیشاندانەکانەوە و دڵنیابە کە پێشتر ئێمە ئەچینە ناو خۆپیشاندانەوە ئێستا کارێکی وامان کردووە کە خەڵکی حیزبەکانی تر خەڵکی یەکەمی حیزبەکانی تر لایەنەکانی تر هەست بۆ نەقساکەن وامان لەوان کردو ئەوانش بێن ناو خۆپیشاندانەکانەوە بۆیە هەموو هاوڵاتیە کە بێتە ناو خۆپیشاندانەکەەوە بەشداری بکات وانەیە کە بۆ یەکی تر کە لەی فێرە بێ و هاندانێک کە بۆ یەکی تر باش من حەزەکەم لەم مایکی جەنابتانەوە سێ چوارشت بۆ خەڵک ڕوون بکەمەوە ئێستا داهاتی نەوتی هەرێمی کوردستانەوەی کە خۆیان ئیعلان یەکەن بە حساب بەم نرخی حەفتا دۆلارە ئەگەر دۆلارێکیشی لێ بڕوا تەقریبەن مانگانە چلی 500 ملیۆن دۆلارە حەزکەم هاوڵاتیان ڕقمیان لەبەر بێت داهاتی نەوت دەڕێی تانکەر و مەسپایەکانی نەوتەوە تەقریبەن مانگانە ئەگاتە 300 ملیۆن دۆلار تەقریبەن ئەو ئەگاتە نزیکەی 800 ملیۆن دۆلار داهاتی ئەوەی کە لە بەخاوە بمانە نزیکەی 250-300 ملیۆن دۆلارە ئەوە ملیارێک و 100 ملیۆن بە تەقریبی 200 ملیۆن دۆلار داهاتی ناخوانە ئێمە ملیارێک و 300 ملیۆن دۆلار بۆی هاوڵاتیان بزانن مانگانە داهاتی هەرێمی کوردستان سەر و ملیار دۆلارە بینی ملیار بۆ ملیار و 300 ملیۆن دۆلار بەم پارەی بەخاوە کە دێت هەموو موچەی فەرمانبەران بە فول موچەی بەدەر لە سیستەمی پاشەکە واتە موچەکانی جارانە این ساڵی 2012-2013 750 بۆ 800 ملیۆن دۆلارە واتە حکومەتی هەرێمی کوردستان دەتوانێت موچەی خەڵکی با بە فولی بە کاملی بەبێ پاشەکەوت 400-500 ملیۆن دۆلارشی بێمێنێتەوە ئەم پارەی کە نادرێت دووسێ احتیمالی هەیە یا ئەوەیە ئەم دوو بنەماڵەیە پارەیەکی زۆر زۆر ڕۆژانە و مانگانە ئەبن و ئەیبنە دەرەوە پاشکەوتەکەن بۆ خۆیان و ئەیبن لە ملەتی ئەبن یان ئەوەیە پارەیەکی زۆر دەدرێت بەو وڵاتانی کە عەقدی گرێبەستی 50 ساڵیان هەیە لەگەڵ یانە یان ئەوەیە ئەو گرێبەستی نەوتیانی کە ئیمزایان کردووە بەشێکی زۆری نەوتەکەی کوردستان هەڕاج دەکەن یان ئەوەیە هەرسێکی دیکە من پێم وایە هەرسێکی دی هەرسێ هۆکارەکە داوێتی لێیە وا ئەکا کە ملیارێک و 300 ملیۆن دۆلاری بودجەی هەرێمی کوردستان بەشی موچەی فەرمانبەران نەکا کە خۆی 750-800 ملیۆن دۆلاری پێویستە بۆیە ئەم حکومەتە فاشیلە ئەمەی کە 27 ساڵە حکومەکەن و ئەم دوو کەسەی کە ئیستا لە سەرۆکایەتی حکومەتن ڕۆژێ زووتر بەجێی بێڵن ئەم دەسەڵاتە کەمە یەک ڕۆژ زووتر بەجێی بێڵن خەڵکی سلاحە دەکات هەچ کەسێ بێت ئیستا ئێمە نەک ئێمە هەچ کەسێکی تر تۆ هەچ هاوڵاتیە لەم هاوڵاتیە بچن شوێنی نەچمان بەرزانی قوات هاوڵانی کێشە موچە حلەکەن بەڵێ دوو شت هەیە بۆ هەرێمی کوردستان بۆ هاوڵاتیان هیوادارم ئاگاداری بن هەڵبژاردنی عێراق نوێنەرەکانی کورد لە بەغا ئاگۆڕێن ئەگەر بەم نوێنەرانەی کورد بەم پێنج شەش حیزبە رازین کە لە بەغا بوون ئەوە هەڵیان بژێرنەوە بەڵام چوار ساڵی داهاتوان کو چوار ساڵی ڕابردوو بێ لەبێتان نەچێت لەبرەی هێزێکی ئازای بوێری تیانیە کە بتوانم عادلە سیاسەکە بگۆڕێن بۆیە لە هەڵبژاردنی داهاتوە پێم وایە بوون هەڵبژاردنی نەوەی نوێ دەنگێکی زۆر بێنە بتوانێت نوێنەرایەتی کورد بکات لە بەغا یا بەشێکی زۆری کورد بکات هەموو معادلەکە لەمانە تێگەیە و ئێمە من نادین بۆ یەکێتی پارتی خۆمان نەزانین چۆن و یاریان لێ تێگەین بۆیە داواکانم خەڵک باوەڕی بە هەڵبژاردنی عێراق بە شتێکی مهمە وا نەزانە ڕەبتی بۆەوە نیە
ئاستا ئەم خەڵکەی کە موچەیلێ بۆ بکێشا بە یەک بڕیاری سیاسی بینی هەری بۆ بەغاحلە بێ بە یەک بڕیار خەڵک وا نەزانێت چاکردنی موچە وەڵاشتێکی زۆر زۆر زەحمەت و بەدەسەڵ حل نابێت بە یەک بڕیاری سیاسی حلە بێ هەروەها هەڵبژاردنی داهاتووی هەرمی کوردستان تەحدیدیەکە کێ ئەو پارە زۆری کە ئینشاڵا لە بەغاوی گێڕامانەوە کێ لە حکومی پێبکات کێ لە کوردستانە سەر بکات هەڵبژاردنی داهاتووی هەرمی کوردستانیش گرنگە و ئەبێ هاوڵاتیان باوەڕیان بم دوو هەڵبژاردنە بێ 2018 ساڵی گۆڕانکاری گەورەی دەمێکەوە ماوەتووە هیوادارم هاوڵاتیان باوەڕمان پێ بکەن بەس بە مەرجێ ڕۆژی هەڵبژاردن چاسای ڕابدوای لە بیر بێ بزاندنێن بکێ حزبك دام الزراوة لم هرمة سواسا لكن هو بشيري كمان زاربا وسكاني زاربا حضرت كلاهي بشيري هو حضرت كلاهي بشيري هو بس عقمل لك وزاك مش مرسي كان مالي سيكاني خاتوا هو بشيري كمان وشي واتاني كمان ويس كتنا بيهم وكو هكوا زور سواسا داس جاو مش بخان سواسا اولا کوم ابن اولیگاک وخلق ساقه فرمان بنان هاولاتیانی برزی کردستان اما میدانا میدانی همو کسکی مرد و آزای که بیدا کوکی لما بی ما مستانو فرمان بنان کاد اما میدانا میدانی همو کسکی که لبرای خلق دابید هیوادارین همو هاولاتیانی هرمی کردستان اما میدانا ببیلانا نسیر کن ئەم مەیدانە مەیدانی هیچ حزبێکی سیاسی نییە و قۆرخی هیچ کەسێک نییە مەیدانی هەمومانە هەمومان لێرەی بۆ داکۆکیکردن لە مافەکانمان بۆ ڕێگا ئەدرێ بە هەموو کەسێکی سیاسی غەیری سیاسی لێرە پشتگیری لە مافڕەواکانی مامۆستایان و فەرمانبەران کات بە زۆر سپاسی هەر سیاسییەکە بکەین بێتە ئەم مەیدانە داکۆکی لە مافەکانمان بکات ئێستاش بەڕێز کاکشاسوان سەرۆکی جوڵانەوەی نوێ لێرەیە سپاسێکی کە ئامادە بووە مافەرمێ بۆ وتەکانی سپاس بۆ هەموویە سپاسانەکەم سپاس بۆ جەنابتان تەوان ئێمە دەمێبوو باوەڕمان بم بەڕێزانە بوو کە ساڵانێکی زۆرە خەباتی مەدەنیەکەن زۆرێ هەبوو گاڵتەی لە هەوڵ و کۆشتی ئەو مامۆستا بەڕێزانە بوو بەردەوام ئەمە ئێنەوە بە گوێمانە ئەڵێن خۆپیشاندان سوودی چییە باسی هەڵبژاردنەکەی ئەڵێن هەڵبژاردن سوودی چییە باسی هەشتی ئەکەی ئەڵێن ئەمە سوودی چییە ڕۆژە لە ڕۆژان قسەیەکی ئەنشتاینم دانا بوو ئەڵێ لە هەندێک خەڵکی ڕەشبین دوور بکەورەوە لەبەردەوام کە باسی چارەسەری ئەم دۆخەمانە کرد کێشەیەکیان بۆ قوتەکردینەوە یا بێهیواییکیان بۆ قوتەکردنەوە ئاوەن ئێوە واز لە من بێنن سوودی نییە ئیستەش ئاگاتان لێبێ هاوڕێیان واتان پێڵێن ڕەنام خۆپیشاندانش تەوا بێ هەروە بزانن سوودی نییە بەڵام سوودی هەیە من نمونەیە بۆ ئێوە باسەکەم تا شەش حەومان لەمەوە پێش تا ساڵە لەمەوە پێش بێ ئەوەی ئێوە ئەو جوودە بکەن بزانە بەم حەزمە زۆرە خەڵکەوە بۆەوە نەخێر کۆ نابووە تا شەش حەومان لەمەوە پێش بێ ئەوەی شەخسی یەکەمی حیزبێ ئێمە هەرچەندە جوڵانەوەیەکی تازە بووین بێ ئەوەی بێنە ناو خەڵکەوە هیچ سەرۆکی حیزبێ هیچ شەخسی یەکەمی حیزبێ ڕووی ئەها بێتە ناو خەڵکەوە پشتیوانی بەردەوامیە کرد نەخێر ئەم شتانە هانی خەڵکی ترەدا منافەسەی شەریفانە لە ژیانی سیاسیە زۆر زۆر گرنگە ئێمە کاتێک کە دێین گەینە ناو خۆپیشاندانەوە یا لەمانی دوانزە لە بەریتانیا گەڕاینەوە دەستگیرکراین ویستمان نمونەیە بێنینە ناو ژیانی سیاسی هەرێمی کوردستانەوە فێری کەسی یەکەمەکانی بکەین کە بێنە ناو خۆپیشاندانەوە ئەو کاتە شەخسی یەکەمی حیزبەکان و سیاسەکان لە تەلەڤیزۆن وسێنیانە کرد فێرمان کردن کە بێنە ناو خەڵکەوە ئیستێژ ئەمە خوانە خواستە بە نوقتەی زەعفدانانەی وەکو مامەسا وتی حەج کەسێ هەچ کەسێک پشتیوانی خۆپیشاندان کە ئازایەتی نییە ئەم خۆپیشاندانە هیچ حیزبێ نییە هیچ کەسێ نییە ئێمەش نەمان کردووە بەڵام دووسێش دەکەین پێش ئەوەی خۆپیشاندانەکان دەست پێکات پێش ئەوی مامۆستایانی بەڕێز بێن ئێرە پشتیوانیان نەکەین ڕیکلامیان بۆ بکەین بڵاو یەکەینەوە یەکلایەنە نەک خۆمان بکەین بە ساحبی لە میدیاکانەوە پشتیوانی یەکەین ڕاستەوخۆ ئیگوازینەوە بە خەڵک و هاوڕێ و برادەرەکانمان ئەڵێین لە هەولێر لە دهۆک لە هەڵەبجە لە کەرکووکی خۆشەویست لە سلێمانی کە لەگەڵ ئەم مامۆستا بەڕێزە و فەرمانبەرەکان و دکتۆرەکان نابن ئەم جۆرە ململانە سیاسی کە دروست یەکەین واکا حزبی تریش بێتە ناو خۆپیشاندانەکانەوە واکا خەڵکی تریش بێتە ناو خۆپیشاندانەکانەوە بەمە ئەتوانی خۆپیشاندانێکی سەرتاسەری لە هەرێمی کوردستان بەڕاستی بەرپا بکەین ئەگەر ئێمە ئەم جۆرەمان لە ململانە نەکردایە ئەگەر ئێمە ناتیناتە ناو خەڵکەوە کە هەندێک جار گلیان لێ کردیان و ئێوە بۆ مزادێنە ناو خەڵکەوە ئیستا حیزبەکانی تریش نەئهاتن ئیستا ڕەنە خەڵکی تریش هان نەدرایە بۆیە من تکاتان لێ یەکەم ئەمە ئازایەتی خۆتانە هی ئێمە نییە بەڵام داوا لە هەموو هاوڵاتی ئەکەم لە هەموو خەڵکی یەکەکەم کە بەردەوام پشتگیری خۆپیشاندان بکەن خۆپیشاندان بە هی خۆیان بزانن پشتیوانیان بکەن وا بکەن ڕۆژ بە ڕۆژم خۆپیشاندانە زیاتر بکەن وا بکەن وا
بلاب کن ام خوبشاندانه همو شارکانی هرمی کردستان بکریتوا و پیش بخوای گوره ام خوبشاندانه خوبشاندانی کتایی هنانه بده صلات خوبشاندانی کتایی هنانه بحکم دو بنمالا ام خوبشاندانه ترسی اکی خصوات دلی بنمالا و دلی ده صلاتوا که براسی ام رو کبنوی به پلیان و پلقاجیان پیان و دیاره کلا چه حالت یک هاجین بوی دعواتان لیکم ایو بردوان بن ایم اوکو هاولاتی یا اوکو شخص یا اوکو تاکه کس لگلتان ابین و ایوادارم خلکی ترو لعنی ترو همو هزا چین و تیجکانیش لگلتان ابین سرکوتن هر بو ایو ایو سواسان کن سرکزی بو ایراده نارزایی هاولاتان ایو خوانی ام میدانم سرکوتوی بن خوانی ایراده خواهی راست کنیم شکارنا، اوهای نارنج نکیادانی شرکتی دارومی، بخندن سرسر و سرچاوماناتن، میرانگیرن، همه آنلاین پیش من بس دیگه چیزی سر رو حذر کنم. لواط اسم خالق لب اوم زادی بانگ شاید. اینا باور کنم. نه خیلی شرکت کنم. نه خیلی شرکت کنم. بس تو نمونه ساحه تحریری هنا اگر من بتوان همو مان لیره بنجاره ایوه یا من ابو یم خوانه کن با پالوان اگر خودتان لیره بالوردور ده هنگ آوائی خلق بین بیت ایره هم خوب شاندان زوز و گوره دل نیاب امن مطلی که من برچسته مانی هم لیره همو حزقه هانی خلقه دی حزقه شاسه عبدالوحید حزی بشاری شاسه عبدالوحید نیه تو نابی اوشتا مکبه ایما تو که کسی شهاتوی ام کردستان دوره بیه بدست یا فقیری دیگه نه مکابره کی سیاسی دیگه
داد چه آبادی کردستان شرم کردیم من بیست و چهار سال شرم کردیم کردستان آبام هم سربت لسر جاده خوام عیبه و الله شرم بو ام سرکردانی کرد باشه چون بردمی مالی کوسر دستون دامو چاو چرچ هفته دم درگم بانی نکردم چون بردمی مالی هیر چرچ باشه اما کوا کسایتی کوا وجدان کوا اخلاقی انسانیت داخل کوی من با کرده بود باشه دیاب خواهم کردم نخواست با عملیات موکرد دیاب خواهم لسه جاده خواهم بابا والله بالله و تلا هیچ چیه نمیه لنا و سن انشالله من نکاتی بخوام مثلا ونی بابا جان بخوام مثلا عبسیاسی انایلم کاکا اگه با خوشی نبی بابا شر بیکن بابا من فرمانداری که عسکری یافته بوم با قرآن بتنیا هر دو فی خیال لناوبم زبیر هورامی برام بپرسن والله لناویبم بالله تلا لناویبم یه ما بیک شد کن زود بیم همه که هیا اگه برزان به هول بدن گوری کی خد وانه زنه بم خلق وانه زنه به معنی هیچ نبی همو اولاتانی که گراوا به خباد گراوا به خبادی مدنی و به هشت پیش که به خلق بیت سر شتام اگر خلق لمال و داب نیشه پشتیلی بعد تو همش تقبل که سبیل ما فی زیادش شکل بوی مهم اما همو ما خالی خانی خلق دن که ایست بیت درو لبی لمال و دانش بیت درو و دنیا هم خلقت راسته ابی بیانی ندارم بلام آب خالگه لصاب بلام چند گاه کشور باشی و ماست و خور نازنم آب سانیه آب رو آتشوم های کانالی انرژی آب رو آتشوم خانوی کم بکری کردو آتشوم و بینگه آسایشی مالکانی باشه پیام و تو ویدیویی ایشی چیه کام مدیر تو والا یکا کجاری وای ایشی میاد کجاری وای ابی ایشم اما اولشو اسلوب دست دکل کارمان دیگی مدیره که حکمت هایی که ایتون خوشتی خرابم نوید و دلم جاروه ایشم ایجاروه بی ایشم الی بود ناکم کتاب بود ناکی ولا به حوث قرکاکا والله ام نکان جوانه بود با قرآن ام نکان جوانه بود ای بو کاکا بو حزبیاتی بیلی تا سی حزبیاتی ولی بکار خمی خوته بن. ولی مگر انسان آمن جگوریه بود. بیلی آمن جگوری کبکاتی. جاری وام آمن جگوری سام خور لگم نه هاو دید نیم. بن همان رامان نیم. نه بیک آمن جمانی. بیزه. بس یک آمن جمانی. نه بی. ابی اگر هندی نقاطی خلافش مانه بی. لما حلی ولای نیم نکیونی جوانی یکتر. آمن جگوری کمان لبی نشت. من دل نیاب با روحیت بیله کم. هندی جاری من زم خوان فاسم خدا. هندی جار بخنیک بچو بخنیک لیا ولی اعتیادیه. مهم وی خلق ضربی سفر نکی. مهم وی خلق آنیا اوی که هیتی نلی اما هیچی نکدوم و من هندی جا کارخانه لیرو لیوی اگرم بایی ایوش طبعا و شایدیم ببدم بایی صد مرخمه للا این تلگتو لخلق تلگتو امی اوانی تلیش دلیا فران بگرم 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 از این جوانه من که والا هم اقدامت ببوره سکت بفرم من که والا هم اقدامت و اتا بو پیش تو که عمر لیره بود تو ما که عمر هاتو و تاکی کی نعرازی که شاسوار هاتو و تاکی کی نعرازی که یوسف هاتو و تاکی کی نعرازی دنی کابراله هیچی اجندای برنامه خوی نبوه قبل منم اینا من خلق بمبوره بمبوره معناتانم که هیشه من خلق خویت من خویم نزمه دینم خلق زانی نزمه دین بو چیه خلق زانی که اکشت بر بو چیه خلق زانی که عمر چیه و که دکتر ایز بیش چیه دکتر بر همیش چیه که یه تیگشتی او اجنده انجیه بلا اما هی جمعوره هی همو تاکیه که هی من ایش نبی وکو هنه یعنی نو یعنی بلا اینما بورا یا لاینگریا با فیره
ابو بكر هلا دني يعني باك عمر كملك كوكر دو تيباش مرولا او لا كانت ان بجن باوات بجن باوات علي عسكري اوان من البنوت يما بيجين خمت النبي وتي رولا او من زماني كي وخريك ما هو كركش مجني انا عمر كرم يعني باكي كا ابو بكر او عمر كرش مجني انا من نجشت باوات بخواي وكركش تبيناغا تيجي او ابو علي عسكري اوان الروش تنكركش انك باوات بلا اما چونك همو من يك دنين يك رنين يك مبسماني يك هدفاني كتشاكردني سيستمي ولاد بيه باشتر كردني بجيوي خلقشي بيه ريزو مروفون برناو خومانا انشالله اقين باوات بازو تيرين كاديش يعني من بود لشويه كي دارو بوي حزم ناكد يعني هيا بشويه تشنوز اخساك انا اوتم كاكا من اول عام داواته اوتم اوش وقو تاكي كي نارازي هاتوا واوشي كالدلية تيسا وكو نزمدين بابلين بس وصل مد شيم لدلا بيه دمائك كوائلن بلام رقبة تو أدم شو كم سال شقى مكان رقبة تو أدم إستاذ يعتبر من خم كم بايك كان أقرب نبرو خلنا نبي تيجي تبص على حساسية دروس كين أم لرقيونية أو لرقيونية أو لرقيونية نبرو وكم يوم لا سر شقى عزيزك نعم ما بس تو نبو ليه ببورة من ذلك أم شقى ما هي نزم دين وهي كاش أسواني أم شقى ما هي جلا من حتى نها أو يسمرون كنا ويا بوي هیچ کسی به تشنوزی نزنه آنی بیده من خوش نه چاوه کمی بس بیانا ام چادری ام لاوه که اکشاس بر بس ناو چادری ها سروتی زینی سروتی سامانی خطا هم گرانکاری ابه به همو مام کرد
من دڵنیام زۆر شاس بەڕاکوبێت بە تاقی دنیا و گۆڕانکاریە گەورەی پێ ناکرێت، بەڵام ئەگەر بتوانین ئەم چوار پەرجەیە شفای ئەم پەرجەیە بدات ئەمە شتێکی باش بان کردووە. من پرسیارێکی هاوڕانم لێ ئەمە حەسەم تۆ کارشناسوار من اگر اجازه بدید اما مشکل من لگد متوانی مشکل من لگد سیستمه اما سیستم کاما سیستمی که خراب اگر سیستمی که خراب نباید ریوارد مجبور نبود چه اصلا دست شکن دست دست شکن بود بله ما وای من دکل وای اگر نیت من گران کاری کنی نیت من ملاقات کنی دست سیستم به به همون مامی کنی خوب پیام میدی دیگه ملاقات کن دنیا شد با شخصی که بودن پسیان خوب با و نگر تبه خب چه که به پشتی وانی کرد خب چه که به آرزو گری نیست سیستمیه به خب چه که به نماینده خب کی پای کرد و به همون مام بتوانی نگران کاری رو بیاری من دنیام به تاکید دنیا و خوب پیش نیاز دارم و به همون دارم نر بیمار و خوب ماموسایی چین ارزی چهار سال دستم شکام من دکل کاملا هاوری و خوب جناب بابلی اما ماموسایی نیتره که لگل من نبود بستو من نکردم برای بلای بی تو راستی دادم هم من نیست بله برای این هم کاتی کردم کاتی کردم متوالی و که پیام که من باز کی با خلاصی کو پیام که من رنگ لسل اساسی رنگ لسل اساسی دموچاو بی من باش بحالی خون چشم لگل نکدم چاوانی چشم لگل سیستم آیا اگر سیستم یکی به کس نگوانی بلم من فرضی خون مکم چشم لگل نکدم چاوانی نه فرنو سیستم ها بود روز کرد من بیه دلم بلا بلا ایم ایشمان چیه ایم ایشمان چیه ابه به همو من بگین ابه کس من خون من بکم نزالی کس من نوی اونی که من بتاقی تنی ابه من بی ابه به همو من اوکی ابه به همو من اوکی باورم پیب که همان سیستمی دیتاتوری همان سیستم هیچ اشمان چون که کارکتر اگر من اولی خوی کارکتر شاسوار فلان فیسان او بابلین نتوانه ده صلات بره بره و سیستم ده صلات بره بره ایتر اگر سیستم یک ده بو هچ کسی رجه ده و شوی نو سیستم اگر بلان بیه که سیستم درست کرد سیستم اگر درست کرد یا سابر